تورکیا بۆڕی نەوتی کوردستان بنکۆڵ دەکات و پرۆژەیەکی ستراتیژی لەگەڵ بەغدا ڕاگەیاند. ستاندەر زانیاری نوێ لەبارەی هۆکاری سەرنەگرتنی ڕێکەوتنی مووچەی هەولێر و بەغدا ئاشکرا دەکات. شوان سابیر دوای 5 ڕۆژ لە هێرشەکەی سەری دەڵێت دەسەڵات دەیەوێت کەیسەکەم ون بکات. میدیای تورکی هەواڵی بڕیارێکی ئەردۆغانی بۆ نوێنەکردنەوەی ڕێککەوتنی بۆڕی نەوتی نێوان عێراق و تورکیا ڕاگەیاند. پسپۆڕێکی وزەی عێراقیش بڕیارەکە بە گورزێکی کەمەرشکێن بۆ کوردستان وەسف دەکات. نەبیل مەرسومی پسپۆڕی نەوت و وزەی عێراقی لەمبارەیەوە ڕایگەیاندووە، تورکیا بەنیازی دامەزراندنی هێڵێکی بۆڕی نوێیە بۆ گواستنەوەی نەوت و غازی سروشتی لە بەسڕەوە بۆ بەندەری جیهان. وتیشی توانای پرۆژەکە 2.2 ملیۆن بەرمیلە لە ڕۆژێکدا و بۆ هەناردەکردنی بەردەوامی نەوتی عێراق زۆر گرنگە. ناوبراو دەشڵێت بەمەش ئابووری کوردستان لاواز دەبێت و دەبێت زیاتر پشت بە بەغدا ببەستێت. سەرەڕای ڕێککەوتنەکەی نێوان هەولێر و بەغدا کە نزیک دەبێتەوە لە هەفتەیەک، هیچ ئاسۆیەک بۆ جێبەجێکردنی دیار نییە. باگوێرەی زانیاریەکانی ستاندەر، هۆکاری دەستپێنەکردنەوەی هەناردەی نەوتی هەرێم لەلایەن گروپی کۆمپانیاکانی ئەیپیکۆر هێرشی درۆنەکان نییە، بەڵکو پەیوەندی بەو قەرزە ملیار دۆلارە هەیە کە لەلایەن حکوومەتی هەرێمە و لە ڕێککەوتنەکە باسی دانەوەی ئەو پارەیە نەکراوە. بەهۆی ئەوەی ئێستا 60% بەرهەمی نەوتی کوردستان لەلایەن ئەو کۆمپانیانەوە مامەڵەی پێوە دەکرێت، تاوەکو گرنتیان پێنەدرێت کە قەرزەکەیان دەدرێتەوە، دەست بە هەناردەکردنەوەی نەوت بۆ بەغدا ناکەنەوە. بەمەش جارێ هەناردەی نەوتی هەرێم دەست پێ ناکاتەوە و حکوومەتی هەرێمیش لە جیاتی چارەسەرکردنی کێشەی قەرزی ئەو کۆمپانیایانە کێشەکە دەخاتە ئەستۆی درۆنەکان. شوان سابیر چالاکوان و مافپەروەر کە ڕۆژی 16 مانگە لەلایەن سێ ئۆتۆمبیلی نەناسراو هێرشی کرایە سەر و هەڕەشەی کوشتنیان لێکرد ڕایگەیاند لە 16 مانگەوە لەسەر هێرشەکە سکاڵام تۆمار کرد بۆ ئەوەی یاساییانە مامەڵە لەگەڵ کەیسەکەدا بکرێت، بەڵام هەتا ئێستا ئەوە 5 ڕۆژ بەسەر کەیسەکەدا ڕەت بووە، هیچ ڕێکارێکی یاسایی نەگیراوەتە بەر. شوان سابیر وتیشی ئەوراقەکەم نەچۆتە پێش دادوەری تەحقیقی هەنکاوە کە بە پێی شوێنەکە دەبێتە اختصاصی ئەو، کە ئەوە پێشێلکارییەکی یاسایی گەورەیە، هاوکات دەسەڵات دەیەوێت کەیسەکەم ون بکات. ناوبراو ئاماژەی بەوەش کردووە ئەو جۆرە ڕەفتار و کردارەتان ڕقمان ئەستوورتر دەکات، بەرامبەرتان ورەمان بەهێزتر دەکا، پێداگریمان ڕشتر دەکا لەسەر ڕووبەڕووبوونەوەی زوڵم و زۆرداریتان و نادادپەروەریتان.